خۆشەویستان، لە تەوەری دووەمی پرۆگرامی بەیان باش کوردستاندا بەگشتی باس لە تەندروستی و باس لە هەموو ئەو کێشە و گرفتانە و ماوەی دروستبوون و هەروەها کلۆربوونی ددانی منداڵ دەکەین. ئێمە لەم تەوەرەدا گفتوگۆ لەگەڵ دکتۆرە پاوان محەممەد ماوەتی، پزیشکی ددانی و شاروا شارەزای لە نەخۆشەکانی دەم و ددانی منداڵان کە ڕاستەوخۆ لە ستۆدیۆ لەگەڵمانە. دکتۆرە گیان، بەخێراتی، سپاس بۆ ئامادەبوونت. دکتۆرە گیان، با ئێمە ئەمڕۆ باسی ددانی منداڵ بکەین. با یەکەم جار لەوە دەست پێ بکەم، لە چ تەمەنێکدا مناڵ ددانی یەت؟ ئێمە چۆن بتوانین لە سەرەتای دروستبوون ددانی ئەم منداڵەوە ددانێکی تەندروست بۆ منداڵەکەمان دروست ببێت؟ بەڵێ، ددانی مناڵ بە شێوەیەکی گشتی لە 5 مانگونی و 6 مانگەوە دەسەکات بە دەرهاتن. لە یەکەم دەرهاتنەوە پێویستە دانی مناڵەکەمان بشۆین، بیپارێزین و لەگەڵ دەرهاتنی یەکەم ددانا پێویستە سەردانی پزیشکی ددان بکەین بۆ ڕێنماییەکانی کە بزانین چۆن بیان پارێزین. زۆر باشە دکتۆر، ئەگەر باسی ئەوە بکەم، بۆ نمونە بەشێک لە پزیشکان لەسەر ئەوە کۆکن کە لە سەرەتای لەدایکبوونی منداڵەوە ئیتر دەست بکرێ بە پاککردنەوەی پوک و خزمەتکردنی ددانی منداڵەکە، ئەمە تا چەندە تەندروستە؟ لە بەرامبەردا هەندێک خێزان دەبین لە 4 ساڵ و 5 ساڵ منداڵەکەیان فێری پاککردنەوەی ددانەکانیان دەکەن. بەڵێ، بە شێوەیەکی گشتی پێویستە لەگەڵ هاتنی یەکەم ددان دەست بکرێ بە شۆردنی ددانەکە، هەم مناڵەکە فێر ئەبێ و هەمیش تەندروست دەبێت. بە شێوەیەکی گشتی ئەو مناڵانەی کە لە تەمەنی 4 ساڵیان دەستەکرێ بە ددانشتن، ئەو کاتە کۆمەڵێک مشکلیان بۆ دروست بووە کە دایک و باوکەکە پێیان نەزانیوە. ڕاستە ئازاری نەبووە، کێشەی نەبووە، بەڵام ئەو کێشانی کە دوای ئەوە بگاتە ئازار، واتە کێشەکەی گەیشتۆتە دەماری دانەکە. بۆیە پێویستە لەگەڵ هاتنی یەکەم دانەوە دەست بکرێ بە شۆردن و پارێزگاریکردن. باشە دکتۆرە، کە تازە منداڵ ددانیە، بێگومان وەکو خۆی ناودەمێکی ناسکی هەیە، ددانێکی ناسکەیە، بە چۆن بشۆردرێ؟ هەندێک جا باس لە شاف و هەندێک شتی تر دەکرێت کە بە پەنجەی دایک پاک بکرێتەوە. چۆن ددانی منداڵەکانمان پاک بکەینەوە لە تەمەنی کەمدا؟ لە ڕاستیە ئەو شاف و ئەو جۆرە فڵچەیەک هاتووە کە دایکەکە پەنجەی تێکە، ئەوانە هیچی تەندروست نین، هیچی بە باشی دان پاک ناکاتەوە. هەنێ دایک هەیە ئەڵێ بە پەڕۆیەک تەڕی ئەەکەم و بۆی ئەسرم، ئەوانە هیچی باش نییە و بەڕاستی بەشی ئەوە دانەکە پاک ناکاتەوە. پێویستە فڵچە و مەعجونەکەی دکتۆری دان بینووسێت بۆی بە شێوەیەکی باش دانەکەی بۆ بشۆن. باشە، کەواتە تۆڵەی با دکتۆر بۆی بنووسێت. لە چ تەمەنێکدا منداڵەکەم بێنمە لای تۆ، بیهێنمە لای پسپۆرانی ئەم بابەتە، بۆی منداڵەکەم کە گەورە بێ شنە بێ لە تەمەنێکدا چەند ددانێکی تەندروستی؟ یەکەم ددان کە سەری دەرهێنا پێویستە بچی بۆ لای پزیشکی ددان. درەنگترین کات ئەوەیە لە تەمەنی 1 ساڵیە بچیت. باشە، گرنگترین ئەو شتانەی کە ئێوە بۆ منە بۆ دایکی جیا دەکەنەوە چی شتێکە؟ بە بوونە منداڵەکە یەکەم ددانی لێ هاتووە، گرنگترین و گشتگیرترین ڕێنمایەکان کە پێشکەش بە دایکان بکرێ بە گشتی چی؟ بەڵێ، ئێمە کە دایکەکە یەت سەردانمانەکات پێڵین کە مەعجونەکەی عادەتەن لە خوار تەمەنی 3 ساڵەوە بڕی فلۆرایدەکەی پێویستە لە 1000 ppm فلۆراید کەمتر نەبێت هەویری ددانەکە. فڵچەکەی ئێمە بۆی دیاری ئەەکەین بە پێی دانی مناڵەکە. پێویستە دایک و باوکەکە بەرامبەر بە یەکدا بنیشن. position ێکمان هەیە پێوتێن knee to knee position، واتە ئەژنۆیان نووسێنن بە یەکەوە، مناڵەکە خەنە باوەشی خۆیان. ئینجا فڵچە و مەعجونەکە گەر بەم شێوازە بۆتان ڕوونکەمە، گەر ئەمە دەمودانی مناڵەکە بێ، پاڵ یەخەم لە باوەشمە، مناڵەکە دەمیەکاتەوە، لێوی بەرزەکەیتەوە بۆی دانی مناڵەکە دەرکەوێت. بە حاڵ سەری فڵچەکە ئەخەمە ژێر پوکی، هەزەیەکی کەمی، بەڵێ، هەزەیەکی کەمی پێکەین بە حاڵ سەری فڵچەکە. ئێستا ئەم فڵچەی من باش نییە، تەنها بۆ هێناومە کە بەس تاقیکردنەوەیە. بە حاڵ سەری ئەکرێتە ژێر پوکەکە و بۆ خوارەوە. بەم شێوەیە هەموو ددانەکانی بۆ پاکرێتەوە، دیوی دەرەوە، دیوی ناوەوە. ئەگەر کەمێک بچیتە ژێر پوکی، خواردنەکەی کە لە ژێر پوکی کۆ ئەبێتەوە پاکە بێتەوە. باشە، ئەمە لە سەرەتای لێهاتنی ددانێکە؟ هەتاوەکو تەمەنی 6 ساڵیش عینن شت، بەڵام لە دواوێک کە دانەخرەکانی یەن لە تەمەنی 2 ساڵیەوە شتێکی ترمان پێویستە، ئەویش پەتی دان. بەس دکتۆرەکان، پێش بچین لە ئەوە، با هاوکارانم زیاتر لەسەر دەستی تۆ زووم بکەن، شێوازی پاکردنەوە ددانەکەمان دووبارە بۆ بکەیت. بەڵێ، دایک و باوکەکە بەرامبەری یەک دانیشتون، ئەژنۆیان نووسانوە بەیەکەوە، مناڵەکە پاڵ کەوتووە لە باوەشما بەم شێوەیە. لێوی بەرزەکەمەوە بۆی ژێر پوکی ببینم. بە حاڵ سەری فڵچەکە ئەچێتە ژێر پوکی بۆ خوارەوە، بۆ دانی خوارەوە بە هەمان شێوە فڵچەکە بە حاڵ ئەچێتە ژێر پوکی بۆ سەرەوە بەم شێوەیە. ئەجا بۆ دانی بەشی ناوەوە عینن شت، بە حاڵ بەچێتە ژێر پوکی بۆ دەرەوە. زۆر باش، بەڵێ. ئەجا شێوازێکی ترمان هەیە لە دوایەوەی کە دانەخرەکانیان یەت، شتێکی زۆر زۆر زەڕور هەیە کە ئەویش پەتکردنە. ئەم جۆرە پەتە بۆ مناڵان باشترە لەبەرئەوەی دایک و باوکەکە ئەیکەن باشتر دەستی تێچێت تاوەکو ئەوانەی کە با بڵێین درێژن و گەورە بۆ خۆی بەکاری ئەهێنێ. ئەم پەتە ڕێژەی زۆربەی مناڵان کەیەن بۆ لامان بینی دانەکانیان کلۆرە بەچی حل ئەبێ بەم پەتە ئەگەر مناڵەکە لە سەرەتاوە هات بۆ لامان و فێرمان کرد کە دانە خرێکانی هات دایک و باوکەکە ئەم پەتیان بۆ بەکاربێنن ئەوە ئیسفادەی لێکەن بە هەمان شێوە ناهێڵن دانەکانی لە بینی دانەکانەوە کلۆر ببێ. باشە دکتۆرە ڕۆژی چەند جا دایک و باوک ددانی منداڵەکانیان پاک بکەنەوە لە چ کاتێکدا گونجاوترە کە پاک بکرێتەوە و لە تەمەنە جیاوازەکانیشدا بەم شێوەیە کە تۆ باست کرد؟ ڕۆژی دوو جار ئەبێ دان بشۆردرێت بەیانیان و شەوان ئیتر ئێمە بە مناڵەکان ئەڵێن یاخود بە دایکەکان ئەڵێن ئەگەر بەیانیان تاقەتی نەبوو چێشتەنگاو بیشوات تاقەتی نەبوو نیوەڕۆ نیوەڕۆ تاقەتی نەبوو عەسر بیشوە بە مناڵەکە ئەڵێن هەتا خۆر بە ئاسمانەوەی ئەبێ یەک جار بیشۆی دوایەوە شەوانیش پێش خەوتن جارێک بیشۆی پەتکردنەکەش ڕۆژی یەک جار بەلایەنی کەمەوە ئەبێ بکرێت چونکە دانشتن جێگەی پەتکردن ناگرێتەوە زۆربەی دایک و باوکەکانیان بۆ لامان ئەڵێن خۆ ئێمە دانیمان هەرشتووە بۆچی ئێستا دانی کلۆر بووە لەبەرئەوەی پەتکردنەکەت بۆ نەکردووە ئەگەر پەت نەکەی دانشتنەکە جێی ناگرێتەوە. بێگومان دکتۆرە من دانە دانە دێمە سەر گرفتەکان و بەگشتی باسی هەموو گرفتەکان دەکەین کە تووشی ددانی منداڵ بێ بەڵام تۆ لە کاتی پەتکردنەکەی ئاماژەت بە کلۆربوونی ددانی منداڵ کرد. کلۆربوونی ددانی منداڵ چۆن ڕوودەدات؟ ئایا دەشێ بۆ ماوەی بێ لە سەرەتای هاتنی ددانەکەیەوە ئەم منداڵە ددانێکی کلۆر و ناتەندروستی هەبێت؟ بێگومان نەخێر کلۆربوونی ددان بۆ ماوەیی نییە، بەڵکو نەخۆشییەکە وەرگیراوە، واتە یان لە دایک یان لە باوک وەرئەگیرێ. چۆن وەرئەگیرێت؟ ئێمە کە مناڵەکان یەن بۆ لامان یەکەم جار دایک و باوکەکە پێیان ئەڵێین تکایە بە هیچ شێوەیە دەست ماچی دەستی مەکە چونکە مناڵەکە دەستی ئەکاتەوە دەمی تۆ لەو ڕێگەی کە ماچی ئەەکەی بەکتریای کلۆربوونەکە ئەگەر خۆت هەتبێ ئیت بە مناڵەکەت یاخود ماچی لێوی مەکە لە هەنێک مناڵە سەردەمی گڕوگاڵە قاچی ئەخاتەوە دەمی بە هەمان شێوە ماچی قاچی مەکە کە خواردنی بۆ ساردەکەی تۆ فووی لێ مەکە بۆ ڕێگەیە تۆ بەکتریاکەی ئەیتێ ئەمانە هەمووی هۆکارن بۆی کە تۆ بەکتریاکەی بێتێت لە لایەکی تریشەوە جۆری خواردنەکەیە مناڵان چۆن دانیان کلۆرە بێ بەوەی کە هەنێک دایک و باوک هەیە شەو تا بەیان مەمەکەی ئەیاتێت لە دەمیا ئەبێت. مەمەشین جارێک ئەم مەمەیە ئەکەوێتە سەر ئەرزەکەەوە هەڵی ئەگرنەوە ئەگەر ئەوەش نەبێ کاریگەری ئەرزەکە نا بەڵام شیر ئەگەر بەردەوام لە دەمیا بێ ماوەیەکی زۆر pH ی ناودەمی مناڵەکە یەتە خوارەوە ئەمە کەشێکی لەبارە بۆ بەکتریاکان کە کلۆری دروست بکەن. زۆر باشە دکتۆرە ئەگەر باسی ئەومان بۆ بکەیت گرنگترین ئەو گرفتانەشین کە ڕوبەڕووی ددانی منداڵە بێتەوە جیاواز لە کلور بوون هەندێک جار مناڵە بینیم لە سەرەتاوە ددانێکی ئاسایی و جوانیە بەڵام دوای خۆی وردە وردە ئەڕزێت هەندێک جار شیرینیش ناخۆن هەندێک شتی تریش هەیە پەنای بۆ نابن بەڵام ددانیان ڕەش دەبێتەوە و ئەڕزێتەوە کۆی هەر دانیان نەبێت. بەڵێ جا لە ڕاستیا ئەمە زۆربەی دایک و باوکەکان ئەم پرسیارە ئەکەن بە خۆمان نەزانی کاتێکمان زانی دانەکە ڕۆی بەشێکی لێ مایەوە ڕاستە تۆ پێی نازانی بەڵام ئەگەر لە سەرەتاوە ئێمە بیبینین خۆی کە دانەکە دەست ئەکا بە کلۆرین کلۆری حەو مەرحەلەیە کە دەست پێکا بەشێکی سەرەوەی دانەکە سپی بووە لە جیاتیەوەی قاوەی بێ سپی بووە کاتێک کە زانی وردە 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 ئەم دانە بەشێکی تەواوی هیچی پێوە نامێنێتەوە ئەوە کلۆریە بەڵام لەبەروی دایک و باوکەکە پێی نازانن سەردانی پزیشکی ددان ناکەن دانەکە بە تەواوەتی ئەڕوات و کلۆرە بێت. زۆر باشە دکتۆرە هەندێک جار لەوانەیە منداڵ توانایەکی دروستی نەبێت لە وەسف کردن یاخود گەیاندنی ئەو ئازاری کە لە دەمودانیا هەیەتی بۆ دایک کاتێک منداڵ ناتوانێت ئەم گرفتانە جیاکاتەوە دایک و باوک چۆن پێویستە خۆیان مێشکیان بۆوە بڕوا بیر لەوە بکەنەوە کە لاوانەیە گرفتێک لە دەمودانی منداڵەکەماندا هەبێ تۆ وتی هەر لە سەرەتای یەکەم دانەوە سەردانی پزیشک بکەی گونجاوە دوای ئەوە ماوەی چەند جارێک لە نێوانیا هەندا هەبێ ئێمە سەردانی ئێوە بکەینەوە بۆ تەندروست بوونی دانی منداڵەکانمان. بەڵێ ئێمە لە پاش ئەوەی کە منداڵەکەمان کۆنتڕۆڵ کرد ئەوەی کە پێویستە بۆمان کرد زنجیرەیەک بینینەوە ئەبین دائەنێین بۆ مناڵەکە زنجیرەیەک سێ مانگی زنجیرەیەک چوار مانگی زنجیرەیەک شەش مانگی ئەنجا مناڵ بۆ مناڵ فەرقەکە ئایا ئەم مناڵە چەند جار پێویستە سێ مانگ سێ مانگ بێتەوە چەند جار پێویستە چوار مانگ چوار مانگ بێتەوە چەند جاریش پێویستە شەش مانگ ئەخیر حەت شەش مانگ شەش مانگە کە ئەیبینینەوە لە دوای ئەوەی کە زانیمان مناڵەکەمان کۆنتڕۆڵ کردووە هەنێ جارێکین بە چوار مانگ دوایەوە ئەیکەین بە شەش مانگ ئەو کاتە بەس ئێمە قەرار ئەین کە چەند مانگ چەند مانگ پێویستە ببینرێتەوە. ئەگەر بێمەوە سەر ئەو بابەتەی کە ددانی منداڵەکە ئەشۆی دکتۆرە ئاماژەت بەوە کرد پێویستە فلۆرایدی ماجوونەکە یاخود تەویر ددانەکە زۆر بێت ڕاستە؟ بەڵێ لە تەمەنی خوار سێ ساڵ پێویست پێویستە فلۆرایدەکەی 1000 ppm بێت لە 1000 کەمتر یاخود فلۆرایدی تیا نەبێت. زەڕور نییە و هەمیش ئیسفادەی لێ ناکات با بڵێین. باشە. سەروو سێ ساڵ هەتاوەکو 6 ساڵ پێویستە 1450 ppm فلۆراید ئەگەر زیاتر بێت لەو تەمەنایە کێشە نابێت؟ ئەو کاتە ئێمە دیاری ئەکەین کە پێویستە. هەنێ جارمان هەیە مناڵ خوار تەمەنی سێ ساڵە 1450 مان بۆ داناوە بۆ لەبەرەوەی کە حاڵەتەکەی وا ئەخوازێت کە ئەوەنەی بۆ دابنین. لە سەروو سێ ساڵەوە عادەتەن 1450 یە سەرووتر سەروو شەش ساڵ ئەویش دووبارە ئێمە دای ئەنێن هەنێ حاڵەتمان هەیە 2500 هەنێ حاڵەتمان هەیە زیاتر. باشە دکتۆرە گیان ئێمە باویر ددانەکە ددانی منداڵەکەمان شت دوای ئەو بە ئاو چۆن پاکی بکەینەوە دوای منداڵێکی بچوک بێ زۆر ئا دایک و باوک بێوری ئەویان نەبێ. بەڵێ ئەمە زۆر زۆر زەرورە هەموو دایک و باوکێک بزانێت تەنانەت گەورەکانیش لە دوای دانیشتن پێویست ناکا ئاو بکەی بە دەمتا. تەنها کە فەزیاکە ئەتفیتەوە و تەواو. لە دوای ئەوە ئەگەر مناڵکمان هەیە خوار سێ ساڵە ئەڵێ خۆ نازانێت بکاتەوە با قوتی بات کێشەمان نییە ئێمە بە دایک و باوکەکان ئەڵێین پێویستە بەقەد دەنکە برنجێک مەعجون بخرێتە سەر فڵچەکە دوای ئەوە قوتیشی بە ئاساییە. زۆر باشە ئەم فلۆرایدە کە تۆڵی بە ئاو نەکەین بە ددانی منداڵەکەمان ئەگەر منداڵەکە قوتی باتەوە بچێتە گەدەوە ئەمە خراپ نییە؟ نەخێر زۆر بۆ گورچیلە خراپە و سستی دروست دەکات چۆن بابەتانە. ئێمە لە سەر خوار سێ ساڵ وەکو پێم وتن بەقەد دەنکە برنجەکە سەرو سێ ساڵ بەقەدەر دەنکە نۆکێکە ئەگەر ئەم ڕێژەیە قوت با هیچ کێشەیەکی نییە یەک حاڵەت ئەوەی کە تۆ باسێکی ڕوئەیات ئەگەر هەویری دانەکە بیت بە مناڵەکە بە یەک جار ئاگاتان لی نەبێ هەمووی بخوات ئەی ئەگەر خواردی قومێک شیر بخوات یاخود ماستاو شتێک کالسیۆمی تابێ هیچ کێشەی نیە. زۆر باشە دکتۆرە هەندێک شتی ترت هێناوە ئەمەمان پێ بڵێ چیە بەڵێ حاڵەتێک بەکارێن بۆ مناڵەکە ئەمە لە دنیای تازەی ددانی مناڵانە پێی ئەوترێ silver diamine fluoride SDF شتێکی تازەیە ئێمە خۆشبەختانە دوو ساڵە بەکاریە هێنین و نەجاحەتی زۆر زۆر باش بووە دەرمانەکە بریتە لە silver diamine fluoride بە فڵچەیەک ئەخرێتە سەر دانەکە لە چارەسەری تازەیە بەکاریەت. دانەکە پێویستی بە هەڵکۆڵین نییە لە لای ددانی لە لای پزیشکی ددان تەنها ئەم دەرمانەیە خەیتە سەر کلۆری ددانەکەت بۆ ڕائەگرێ. واتە پێویست بە جیهازی هەڵکۆڵینی جاران ناکات بە مەرجێک نەگەیشتبێتە دەماری ددانەکە. بۆیە ئێمە بە هەموو دایک و باوکێک ئەڵێین تکایە پێشەوەی مناڵەکەت بگاتە ئازار بیهێنە لەبەرەوەی چارەسەرەکان ئێستا ئاسانن. وەکو جاران نییە بیر لە دەرزی بەنج و ئەوەکەیتەوە پێشەوە مناڵەکەت باسی کەیت و بڵێی دەرزی لێیان نە پێویستی بە دەرزیە و نە هیچ شتێک نە ئازاری هەیە تەنها فڵچەیەکە ئیخەیتە سەری کلۆرەکەت بۆ ڕاگرێ لە مەرحەلەکانی سەرەتایە. زۆر باشە دکتۆرە گرفتێک هەیە هەندێک جار دایک و باوکان ئاماژە بەوەکەن کە ددانی منداڵەکان چۆن بڵێی زبرە زوو کلس ئەگرێ هەر شتێک بخوا ڕاستەخۆ ددانی منداڵەکەیان ڕەنگ ئەبێت ئەمە چییە ئەمە گرفتەکە چییە بە شۆردن و خزمەتکردنی چاک چارەسەرە بێت؟ هەنێ حاڵەتمان هەیە لەو لەوانەی کە باست کرد کە مناڵەکە دەمی ئەبینیت کۆمەڵێک ڕنگ بە دانەکانیەوەتی ئەڵێ خۆ ئەشی شۆم. شتن ئەم حاڵەتە لێ ناکاتەوە ئەمە بەکتریایەک دروستیەکە پێوتێ chromogenic بەکتریا ئەم بەکتریا تاکە ئیشی ئەوەی کە ڕنگ دروستەکە لە دەمودانی مناڵان هیچ کێشەیەکی نییە وەکو کێشە تەنها کێشەی جوانی هەیە لە تەمەنی زۆر بچووکا پێویست بە پاکردنەوە ناکات لە بەرەوەی هەم مناڵەکە تەمەنی پێویست بەوە ناکات و عەزێتی بی لە بەرەوەی دانەکەی بۆ پاکەکەیتەوە هەمیش زیانێکی تەندروستی نییە کە گەورەتر بوو تەمەنی گەیشتە پێ ساڵ و خۆی هەستی کرد کە ئەوێ دانی پاکاتەوە و پێی ئیزعاجە بە ڕەنگەکە و توان ئەو کاتە توانین بۆی پاکەینەوە بەڵام خوار ئەو تەمەنە زیانێکی تەندروستی نییە تاوەکو ئەو ڕەنگانە دەکەین زۆر باشە. دکتۆرە با باسی شتێکی تر بکەم من زۆر جار خۆم لە مناڵە ئەوم بینیوە کە پێش ئەوەی دانی بکەوێت دانێکی تر لە پێشەوە یا لە پشتەوە یەتەوە ناڕێکیەک لە دەم و دانی دروست دەبێت ئەمە چۆن چارەسەرەکرێت لە لای ئێوە چۆن ڕێگری لەم حاڵەتە ئەکرێت؟ زۆربەی کاتەکان وەکو ڕێگری ناتوانین ڕێگری لێ بکەین لە بەرەوەی دانەکە خۆی تازە وا دروست بووە کە بەرەو بەرەو پشتەوەی ئەمە کاتێک دانەکە بە تەواوەتی هەموویان یەتەوە ناڕێکی دروست دەکا وەکو ئەوی بڵێن لە دواوە هاتووە بۆ دواوە خوار بۆتەوە بۆ پێشەوە خوار بێتەوە. هەنێ حاڵەتمان هەیە 60 بۆ هەفتای دانەکە دوای ئەوەی کە لابرا اعتیادی یەتەوە پێشەوە ئەچێتەوە جێگەی خۆی بەڵام هەنێ حاڵەتمان هەیە ناچێتەوە جێگەی خۆی ئەمانە لە 60 بۆ هەفتای ئەو کەسانن کە دایک و باوکیان یان کەسی عایلەکەیان زۆربەی کێشەی خواری دەمودانیان هەیە یاخود قەبارەی ددانەکە بەرامبەر بە شەویلگەی گەورەترە. شەویلگەی بچووکترە و قەبارەی دانەکانی گەورەترن بۆیە هەنێ جار ناڕێکی دروست دەکەن. زۆر باشە دکتۆرە یەمە سەر هەڵکێشانی ددانی منداڵیش بەڵام با سەرەتا باسی پوک بکەم لە منداڵە بێگومان یانی دانێکی تەندروستە بە پێویست بە پوکێکی تەندروستیشە چون پوکێکی تەندروست بۆ مناڵەکانمان. فەراهەم بکەین دروستی بکەین خۆمان؟ بەڵێ پوکێکی تەندروست تەنها بە شتنی دەم و دانێکی بە دەرمانی باش و شێوازێکی شتنی باش لە مناڵان خۆراک ئەکرێت تەسیر ناکە؟ بێگومان تەسیری زۆر زۆری هەیە ئێمە بە هەموو دایک و باوکێک ئەڵێین ساردی و نقوڵ و شەکری کڵۆ و مەساسە مێن بە مناڵەکانتان. و لەگەڵیشیا لە تەوای تەمەنی یەک ساڵی بۆ ساڵ و نیوەوە فێری مناڵەکانتان بکەن بە کوپ شیر بخۆن. ئەگەر شیری نەخوارد ئەو کاتە پێویستە کالیسیۆمەکە لە شتێکی تر وەرگرێ، پێویست ناکا بە مەمە شیر خواردنی بۆ هەنێ دایک و باوک هەیە شەربەتی بۆ کاتە مەمە شیرەوە یان بە زۆر شیری تری ئەیاتێ کە مناڵەکە حەزی لێ لێیە ئەوە پێویست ناکا لەبەرئەوەی کلۆری دانەکە زیاتر ئەکات تاوەکو باشی هەبێ بۆ ددانەکە هەنێ دایک و باوک هەیە و ئەزان ئەگەر شیر بخوا ئینجا ئیسفادەی هەیە بەڵام لە ڕاستیا لە دوای تەمەنی یەک ساڵیەوە هەر شتێک لە مەمە شیرا بخورێت زیانی هەیە بۆ دەم و ددانەکە تاوەکو سوود. زۆر باشە ئەڵێ هەر شتێک لە مەمە و شیرا بخورێت دکتۆرە بەڵام هەندێک جای ئێمە مەمە وشکە شیرین بە مناڵەکەمان تا تەمەنی 3-4 ساڵ هەر لە دەمیاتی ناڕێکی و گرفت لە دانی منداڵەکەیا دروستە بێ وەکو سەرەتاش ئاماژەمان پێکرد هەندێک جار ئەچنە دەرەوە ئەم مەمەیە چەند جارێک لەسەر ئەرزەکە ئەکەوێت و منداڵەکە ئەیخاتەوە دەم و دانیەوە. بەڵێ لە ڕووی پاک و تەمیزیەوە بێگومان کێشەیە ئەوەی کە خۆت باست کرد لە خوار تەمەنی چوار ساڵەوە پێویستە ئەم مەمە وشکە لە مناڵەکە بگیرێتەوە چونکە زیان ئەگەێنێ بە ددانە هەمیشەیەکانیشی بە خواری دروست دەبن. یا هەنێ حاڵەتمان هەیە وەکو پەنجەمژین ئەوەش هەمان کێشە دروست دەکات ئەگەر خوار تەمەنی چوار ساڵ بە تەنها کاریگەری هەیە بۆ سەر دانە شیریەکان بەڵام سەروو چوار ساڵ بێگومان ناڕێکی لە دانە هەمیشەیەکانیشا دروست دەکەن. باشە دکتۆرە منداڵەکەمان تا تەمەنێکە کە تازە ددانەکانی وردن بچووکن ڕاستە چەند گرفتێکی هەیە و ئێمە سەردانی ئێواکەین لەوانەیە چەند ڕێگە چارەسەریەک بە ئێمە بدەن بەڵام ئێوە لە چ تەمەنێکەوە دەتوان دەستکەن بە چارەسەری پزیشکی و بە هەڵکێشانی ددان و بە چەند بابەتێکی تر کە لە دەموددانی منداڵدا دەکرێت؟ بەڵێ لە هەموو تەمەنێکە لە دوای ئەوەی دانەکەی یەت چارەسەر هەموو چارەسەرێک بۆ مناڵان ئەکرێت. کەواتە باسی هەڵکێشانی ددانمان بۆ بکە لە مناڵا چی گرفتێ دروست دەکات لە چ تەمەنێکەوە گونجاوە لە چ حاڵەتێکدا ئەتوانین بۆ منە لە جیاتی هەڵکێشان تەعویزی بکەین بە بابەتێکی تر ئەم گرفتە لە مناڵەمان چارەسەر بکەین. هەڵکێشانی دانی مناڵان کۆمەڵێک مشتومڕی زۆری لەسەرە هەنێ دایک و باوک هەیە ئەڵێ کە ئەم دانەک هەڵبکێشی دوایی دانەکە خوار ئەبێت بۆیە باوازی لێ بێنین هەتا و کاتێک کە خۆی ئەکەوێت ئێمە دانی شیریمان هەیە لە سیانزە بۆ 14 ساڵەکەوێت هەتا ئەو کاتێک کە ئێمە بتوانین ناهێڵین دانەکە بکێشین هەتا چارەسەری هەبێ ئەیکەین بەڵام کە گەیشتە ئەوەی کە چارەسەری نەبێ دانەکە هەڵکێشی بە هەموو دایک و باوکێک ئەڵێم دانێکی خوار کە دوایەوە خواریەتەوە باشترە لەوەی کە هەتا سیانزە 14 ساڵی ئەم مناڵە ئەنتیبایەتیک و شروب بخوا لەبەر ئازار و ئیلتیهابی ئەو دانەی بۆیە دانێکی خوار باشترە لەوەی کە سبەینێ جگەر و دڵ و مناڵەکەت سەلامەت نەبێ ئەو بەشانەی ئەندامی جەستەی باش نەبێت لەبەر ئەو ئەنتیبایەتیکەی کە ئەیخوات ئێمە هەتا بتوانین چارەسەری بۆ ئەکەین بەڵام ئەگەر زانیمان چارەسەری نییە بێگومان هەڵکێشان باشترە. زۆر باشە دکتۆرە ئەم شتە بچووکە بۆ ئێمە هێناوە ددانێکی بچووکە ئەگەر پێمان بڵێ لە چ حاڵەتێک ئەگەر کامێرەکە بهێنێتە پێشەوە ئەمە stainless steel crown ی پێ ئەوترێت کیفی دانی مناڵانە بۆ مناڵەکان. واتە هاوشێوەی گەوران کیف بۆ ددانی منداڵیش هەیە. بەڵێ کیف بۆ دانی مناڵانیش هەیە ئەم کیفە خۆی پێی ئەوترێت stainless steel crown بەڵام مادەکەی nickel chromium ە لە ددانی مناڵانە بەکارەهێنرێت بۆ چارەسەرکردنی. خۆشبەختانە هەتا ئەم دەرم ئەمەی کیفەی بەسەرەوە بێت هەتا دانەکە ئەکەوێت ئەگەر ئەوەی تریان دوای ئەوەی کە ئەمە بۆ مناڵێکمان کردو دوای ئەوەی کە دوای دو ساڵ سێ ساڵ کە دانەکەی کەوتووە ئەتیادی پێویستی بە هیچ نییە خۆی چۆن دانەکە کەوت ئەمیش لەگەڵ یەتە دەرەوە. ئەمە یارمەتی دەرەبێ بۆی دانەکە بەڕێکی بێتوانە؟ بەڵێ بێگومان ئێمە تۆ چکە کە گەر دانەکە بکێشێ و کاتە بەخواریەتەوە ئەمە دانەکەت ئەپارێزێت و ناهێڵێت دوایەوە دانەکە بکێشێت و کۆمەڵک مشکلەی تری بۆ دروست کرێت جا ئەم حاڵەتە هەنێجار بۆ گەورەش بەکارەهێنرێ بۆ مناڵی تەمەن 6 ساڵ ئەم جۆرە کیفە نەخۆشیەکەی پێوترێ MIH کە بە پڕکردنەوە تەنها چارەسەر ناکرێ ئەم جۆرە کیفا ناکرێ بەسەر دانە هەمیشەیەکەیە بەڵام ئەم ددانانە ئەم ددانە دەستکردانە بۆ هەموو ددانەکان بتوانین وەکو یەک بەکاری بێنی یان تەنها؟ بەڵێ بۆ دانە خریەکان بەشەکانی دوا هەمووی بەکاریێت بۆ بەشی پێشەوە شتی ترمان هەیە کە zirconia crown ە ئەویش بە هەمان شێوە سپیە. بۆ ئەویش بۆ مناڵان بەکارە. باشە دکتۆرە لە قسەکانی پێشوومانە باسی ناڕێکی ددانی منداڵمان کرد. بەڵێ. هەندێک جار گەورە تەل بەکارێنێت و هەندێک ڕێکاری تر هەیە ئەیگرێتە بەر. ئێمە چۆن بتوانین لە مناڵیەوە کە مناڵەکەمان دانی لێت هەوڵبین کە دانێکی ڕێکی لێبێ دوای ئەوە کە دانێکی ڕێکی لێ نەهاو ئەمە گرفتێکە لە مناڵەکەیا دروست بێت چونکە دەزانین ئەم دانانە دەکەون و شیرین و ددانی هەمیشەی لە جێگەی دێت. بەڵێ بێگومان بە موتابەعەکردنی بەردەوامی لای پزیشکی ددان وردە وردە ئەزانین کە ئەم مناڵە دانەکانی بە خواری یەنەوە یاخود بە ڕێکی یەتەوە. هەنێک ڕێگەچارەی بەسیت هەیە کە لە سەرەتاوە ئەتوانیت ڕێگری لێ بکەیت بەڵام ئەگەر ئەم مناڵە وەکو وتم شەویلگەی بچووک مەسەلەن شەویلگەی لەسەر دایکی دروست بووە دانی قەبارەی دانەکانی لەسەر باوکی ناهارمۆنیەک دروست دەبێ یعنی ڕێک نابن ئەو کاتە ناتوانانی ڕێگری لێ بکەی بەڵام چارەسەری ڕێککردنەوەی دان ئەوانە پزیشکی ڕاستکردنەوە خۆیان باشتری شەزانن لە تەمەنێکی بچووکتریشەوە دەست پێ ئەکرێت یعنی ئەوە نییە کە لە گەیشتە 18 ساڵ ئینجا ڕاستکردنەوەی بۆ بکەی بێگومان لە تەمەنی هەشت نۆ ساڵیش ئەتوانرێت ڕاستکردنەوەی بۆ بکرێت. باشە دکتۆرە ددانی شیری هەر ئەکەوێت باشە ئێمە بۆچی لەگەڵ ئازارە نەیکێشین بۆچی چاوەڕێی کەوتنەکەی بکەین؟ ددانی شیری هەنێکمان هەیە لە 6 ساڵەکەوێ هەنێکمان هەیە دە بۆ 11 ساڵ هەنێکمان هەیە 13 بۆ 14 ساڵ ئەم مناڵە هەتا ئەگەر هەر نەکەوێ هەن بەڵێ هەمانە دانمان هەیە کە هەر ناکەوێت لە بەرەوەی لە ژێرەوە دانی هەمیشەی نییە. هەنێ جاریش تەنها بە ئەشیعە پێی ئەزانین. ئەجا ئەگەر ئێمە لە سەرەتاوە ئاگامان لە دانەکان بێ بێگومان ناهێڵین. زۆر باشە دکتۆرە ئەی گرفت لە پوکی منداڵا چۆنە بۆ نمونە مناڵێک کە پوکێکی لاوازی هەبێ هەندێک جار ڕەنگی پوکیان پەمەیی نییە چەند ڕەنگێکی ترە زەرد باوە سپی باوە ڕەش باوە شین باوە ئەمانە چین؟ ڕەنگی پووکەکان بە شێوەیەکی گشتی لە مناڵانە نیشانەیە بۆ نەخۆشییەکی systemic واتە نەخۆشییەک کە بە عام لە لەشیا هەبێ. زۆرینەی مناڵەکان ئەگەر مناڵێکی تەندروست بێ کێشەی پووکی ئەگەر ڕەنگ بێت هەنێ کەسمان هەیە چۆن ڕەنگی پێستی خۆی ئەسمەرە ڕەنگی پووکی تۆزێک تۆخترە ئەوانە زۆر زۆر ئەتیادین هیچ کێشەیەکی نییە. زۆر باشە. دکتۆرە با باسی بابەتێکی تر بکەم ئەویش کە بۆ منە منداڵ ئەکاتە شش حوت ئیتر ئەم ناوە ئیتر ئەها ددانی شیری هەمووی لە پێشەوە ئەکەوێ هەندێک جار زۆر بەدرەنگی ددانیانەتەوە ئەمە سروشتیە ماوەیەکی چەند پێویستە هەبێت لە نێوان کەوتنی ددانەکە تا هاتنەوەی ددانەکە بەڵێ لە دوای ئەوەی کە زانیمان ددانەکەی هەیە کێشە نییە کە چەندێکی پێ ئەچێت تایەتەوە هەنێ جار هەیە مناڵەکە ڤیتامین دی کەمە تۆزێک شەش مانگ حەوت مانگێکی پێ ئەچێت تا ددانەکەی یەتە دەرەوە بەڵام گرنگ ئەوەی دانە هەمیشەیەکەی هەیە کە و خۆشی ئەوەش وردە وردە پێ ئەچێت تایەتەوە بەس هەنێ دایک و باوک هەیە وازانە کە کەوت یەکسەریەوە بێ بێتەوە بەڵام شەرت نییە مەرج نییە. باشە حاڵەت هەیە خۆی ددانە هەمیشەیەکە نەبێت؟ بەڵێ. باشە ئەمە چۆن لە چ کاتێکدا پێویستە ئێمە سەردانی ئەوە بکەین بڵێ مناڵەکەمان دانی لێ نایەت؟ هەنێ حاڵەتمان هەیە بە سوتفە لە تیشکی دانەوە بۆمان دەرەکەوێت کە ددانەکە لە ژێرەوە نییەتی ئەو حاڵەتە دانی نایەت هەر دانە هەم شیریەکەی ئەمێنێتەوە ئێمەش پێویستە شتێک بکەین بۆی دانە شیریەکەی بمێنێتەوە هەتا تەمەنی 18 بۆ 20 ساڵی ئەو کاتە گەر خۆی قەراریە و دانەکە باش نەبوو شتی تر هەیە بۆ بکرێ بەڵام ئیشی ئێمە ئەوەیە کە تا 18 ساڵی ئەو دانە شیری بۆ پارێزین بۆی کێشەی بۆ کێشەی خواردنی بۆ دروست نەکات. لە مناڵی هەنێ شتمان پێ وترا بۆی دانمان زووتر بێتەوە ماست بخۆ و شیر بخۆ و پەنیر و ئەم شتانە بخۆ هیچ تەسیرێکەکە هیچ کاریگەریەکی خواردنێکی دیاریکراو هەیە منداڵ بخوا بۆی ددانێکی باشتر بێتەوە زووتر بێتەوە؟ بۆ دان هاتنەوە وەکو وتمان تەنها ڤیتامین دی تەسیری هەیە ئەوەی کە ئەڵێن ماست بخۆ و کالیسیۆم بخۆ دیار هەر سەبەبەکەی ئەوەیە کە ڤیتامین دی ئیسفادەی لێ ئەکەی بۆ زوو هاتنەوەی دانەکە. زۆر باشە دکتۆرە بۆیاخی ددان بەڵێ لە مناڵە چۆنە هیچ کاری پێ دەکرێت لە لای ئێوە؟ بەڵێ بۆیاخی ددان بریتە لە فلۆرایدی خەست 22600 ppm فلۆری تایە ئەمە بۆیە ناوی بۆیاخی دانە لە بەرەی شێوازی تەکنیکی لیانەکەی وەکو بۆیاخ وایە بە فڵچەیەک لێ ئەدرێ بۆ پاراستنی دانی مناڵە لە گەورەیە بۆ حساسیت بۆ ساردی و گەرمی بەکارێنرێ. جا لە مناڵانە وا باشترە لە تەمەنی سێ ساڵیەوە دەست پێ بکەیت بە پاراستنی دانی مناڵەکە بەم دەرمانە لێ ئەیت و سێ مانگ سێ مانگ یاخود چوار مانگ چوار مانگ لێ ئەدرێتەوە بەڵام هەنێک حاڵەتمان هەیە خوار لە تەمەنی دوو ساڵیەوە دەست پێکەین ئەم حاڵەتانە جیاوازن تەنها ئێمە قەرار ئەین کە چ کاتێک دەست بکەین بە لێدانی بۆیاخی. دکتۆرە گیان ئەمەوێ دوا ڕێنمایی بە گشتی لەسەر ددانی منداڵ و دایک و باوک چی بکەن بۆ منداڵەکانیان هەمووی ئەوە بۆ بەڵێ من بە هەموو دایک و باوکێک کەڵم تکایە لەگەڵ هاتنی یەکەم ددان سەردانمان بکەن بۆی ڕێنمای پێویستان بینێ لەگەڵ هاتنی یەکەم دان دەستکەن بە دانیشتن. ساردی و نوقڵ و شەکری گوڵە و مەساسە و چای شیرین مێن بە مناڵەکانتان، بە دەستی خۆتان دان بۆ مناڵەکانتان بشۆن، پەتیان بۆ بەکاربێنن. نەبوونی ئازار مانای ئەوە نییە کە دانەکە بێ کێشەیە، زۆربەی کاتەکان بوونی ئازار واتە کێشەکەت گەورەیە، گەیشتۆتە دەماری دانەکە و پێویستە موشکیلەکە تەکنیکی زیاتری پێویستە، لەبەرئەوە زوو چارەسەر بکرێت و زوو سەردانی پزیشکیتان بکەن. دکتۆرە پاوان محەمەد ماوەتی پزیشکی ددان و هەروەها پسپۆر لە نەخۆشیەکانی دەم و ددانی مناڵان. زۆر سپاس دکتۆر گیان، سپاس بۆ تەواوی گفتوگۆکەت. بژی، زۆر سپاس بۆ تۆ.